هەورەکانی دەو یازدە و دوازدە دوازدەی ئامادەی ڕێکخرابوو بە سەرپەرشتی مامۆستا مۆفق مامۆستای بەرزی لە کۆتاییدا دوازدەی دوازدەی توانیان خۆیان بگەینە یاری کۆتایی و لە یاری کۆتایی دوازدەی براوە بوو بۆ براوەی یەکەم و دوازدەی ئەی بۆ براوەی دووەم سەمڵەت لەمەوە دوازدەی ئەمری ئێستاش خەڵات بە سەران ویلا دابەش دەکەین مامۆستا قادر شەریف سەرپەرشتیانی گشتی بەڵگەی هەوری کامەشکردنی خەڵات لە سەرانی یەکەم هەروەک